ئێمەمان وت ئەحمەد شەرع ناسین، دەیەوە ئەحمەد شەرعەکەی تۆیە وڵات کاولەکە دام ئاو. بەڵێ ئێسەکە چەتەکانی ئەحمەد شەرع بەربوونەتە شێخ مەقسود، ئەو شێخ مەقسودە کە ساڵی چلەکان ئەهلی تەسەوف ئەبێ لە عەفرینەوە ئەڕوا بۆ شێخ مەقسود لەوێ مزگەوتێ بنیان ئەدرێ، هەر دوێنێ مزگەوتەکەیان بۆمباران کرد. ئەمە ئیسرائیل وتویەتی بە ئەمریکا و ترەمپ و ئەحمەد شەرع و چەتەکانی تورکیا هەر لە تەکفیریەوە جەبهەی شامەوە تەحریری شامەوە لە ئۆغرۆیەوە لە چیچانەوە لە بیلادی شامەوە هاتوون ئەڵێن ئەبێ کورد لەو دوو گەڕەکە نەمێنێ. بەڵێ وردە وردە ئەو پیاوە شێخ مەقسودە ئەچێتە شێخ مەقسود لە دەوری حەلەبەوە هەرچی کورد و ئەهلی تەسەوف و موسڵمانە ئەچێتە شێخ مەقسود کە پێگەیەکی گرنگی جوغرافیە لە ناو حەلەبە. داماو نازانی حەلەب کوێیە. ئەو شێخ مەقسودە لە ئەسەدەوە کە چەپ بوو کە بەشار ئەسەد بوو بە فیتی ئێران، بە فیتی ئەمریکا، بە یەساری بوو بە مێشێل عەفلەقەوە، سێنزە جار بەرمیلە باروتی باران بەشێل بە سەر عەفرین و حەلەب و شێخ مەقسودا. کۆتایەکەی ساڵی 2015 بوو، پانزە ڕۆژ گەمارۆ درا، بەرمیلە باروت، چەکی کیمیاوی باران بە شێن شێخ مەقسودا، دوای ئەو ئەسەد هاتن چەتەکانی داعش و بیلادی شام و تەحریری شام و جەبهەی نوسرە و سوریا بە یەکەوە گەلەکۆمەیان کرد بۆ شێخ مەسعود نەیانتوانی بگرن.